بەڕێزان ئەمە تایبەت بۆ پرسیارەی کە باس لە غازی ماڵان دەکا و بە بوونی ئاو تێیدا ئێمە بە تاکید دەبێ لەو بابەتەدا بەدواداچوون کرایە هاوڵاتی ناتوانانی حکومی ئەوە بدا لەناو بتڵی غازەکەی ئاو هەیە یان نە چونکە خۆی پێکهاتەی غاز بەشێکی ئاوی تێدایە بەڵام ئایا ئەو ئاوە چییە؟ ئێمە لێکۆڵینەوە لەو بابەتە دەستی پێکرد هێشتا نەتیجەی کۆتاییمان نییە و هەر بابەتی ئەش بە هەر کەسێکیش لەسەر ئەو بابەتە کارێکی کردیتن بە بێ شک زۆر بە توندی ڕووبەڕووی دەبینەوە ئیجرائاتی یاسایی دەرحەق دەکرێتن. ئەی کاک ئەمیر لەسەر نرخی غاز بریکریز بریکار چەند سزادرایە ئێستا باس لەوە دەکرێت دیسان کۆمەڵ بریکار نرخەکانیان جیاواز دەکەن لەگەڵ زانی ئێمە دوو جۆرە غازمان هەیە گازێکی غازێکی مەدعوم هەیە کە لەلایەن حکوومەتەوە دەعمی هاوڵاتی پێ دەکرێت و هەند بەشێکی تیجاریش هەیە تیجاریەکە ئەویش سعرەکەی دیاری کراوە بەڵام لەلایەن تیمەکانی قایمقامیەتەوە لەلایەن تیمەکانی حکوومەتەوە بە بەردەوامی بەدواداچوون دەکرێتن لەوەی کە ئێمە وەکو پارێزگای هەولێر و پارێزگاکانی دیکەش ئەو قسەیان هەیە کەمییەکەمان کەمە ئەگەر کەمییەکەمان زۆر بێ هەموو غازەکە دەکەینە ئەو سعرەی کە پێی دەگوترێ مەدعوم و لەلایەن حکومەتەوە دابەش دەکرێت. کاک کەی نەوت دەگاتە ناو سەنتەری شار دابەش دەکرێت؟ بەپێی ئەو پرۆسەی هەیە ئێمەش سەرنج و تێبینیمان هەیە لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکانیش قسەمان کرد ئێمە هیوادارین خێرا بکرێتن بە لۆی بتوانرێت پرۆسەکە بە خێراتر ناو سەنتەری شاریش نەوت دابەش بکرێت. نا دوێنێ دەنگۆیەکی وا بڵاو کرابەوە نرخی مۆلیدە بەڕێزان ئێمە دیسان تاکید دەکەمەوە نرخی مۆلیدە پەیوەستە بە دوو بابەتەوە یەک کارەبای نیشتیمانی چەند ڕێژەکەی دادەبەزێتن و مۆلیدە زیاتر پێ دەکرێت دووش سوتەمەنی لە بابەتی سوتەمەنی ئێمە دۆخەکەمان کۆنتڕۆڵ کردیە لە سنووری پارێزگای هەولێر نرخی گاز هەرزانترە لە سنوورەکانی دیکە، بەڵام من ئەوە پێم وایە سێیەمین جارە لە ڕێگای ئێوەشەوە داوا دەکەم بەدواداچوون بکەن کارەبای نیشتیمانی پارێزگای هەولێر بە بەردەوامی ڕۆژانە سەعاتێک تا سەعات و نیوێک لەگەل پارێزگاکانی دیکە ئێمە کەمتر کارەبای نیشتیمانیمان پێ دەدرێتن. واتە لە مانگێکدا چەند سەعاتێک جیاوازیمان هەیە، بەرزبوونەوەی پێدانی کارەبای نیشتیمانی کە دابەزینەکەی هەبێتن لە نەتیجەدا نرخی مۆلیدە بەرز دەبێتەوە، ئەو دەنگۆیانەی دوێنێش بڵاوبوونەوە ئەساسی نییە، لێژنەی مۆلیدەکان لە سنووری هەرسێ پارێزگا هەر چار پارێزگا لێژنەیەکی هاوبەش هەیە بەیەکەوە دیراسە دەکرێت سعری مانگانە دیاری دەکرێتن کە دوو بنەمای ئەساسی هەیە، نرخی سووتەمەنی، سەعاتی پێدانی کارەبا لەلایەن مۆلیدەکان، بەڵام داواکارم لە ئێوەی بەڕێز ڕۆژنامەنووسان، دەزگاکانی ڕاگەیاندن بەدواداچوون بکەن لە سەرتاسەری هەرێمی کوردستان، هەولێر چەند مانگێکە، ماوەیەکی زۆرە، ڕۆژانە سەعاتێک کارەبای نیشتیمانی لە سەعاتێک زیاتریش کارەبای نیشتیمانی پێدەدرێتن.